40 هۆکار بۆ وازهێنان لە گوناه و تاوان. خاڵی حەوتەم، بیرکردنەوە لە تەختی مردووشۆر. برای ئازیزم، خوشکی بەڕێزم، ئایا ڕۆژێک لە ڕۆژان کاتێک کە ویستووتە گوناه و تاوانێک بکەی، لە خەیاڵتا بیرت لە تەختی مردووشۆر کردۆتەوە؟ ئەگەر دەتەوێت واز لە گوناه و تاوان بێنی، ڕێگای پێغەمبەر علیە الصلوە والسلام بگری و پشت لە گوناه و تاوان بکەی، ئەوا هەر کاتێک گوناهت بە خەیاڵدا هات، بیر لەو تەختە بکەرەوە کاتێک کە تۆ لەسەر ئەوێ داندراوی، بە تەواوی لە جل و بەرگ ڕووت کراویتەوە. ئا لەو سات و کاتەدا تۆ لاشەیەکی بێ گیانی، هیچ جووڵەیەکت تێدا نەماوە. ئەوانەی کە لە دەوروبەرتن و دەتشۆن، ئەوان هەڵگێڕ و وەرگێڕت پێ دەکەن، ئەوان دەتجووڵێنن. تۆ هیچ جووڵەیەکت تێدا نەماوە، بەڵێ لاشەیەکی سارد و سڕ لەوێ کەوتووی. ئا لەو سات و کاتەدا نە گوناهەکانت، نە تاوانەکانت، نە ئەو خۆشیانەی کە دەتبردن، هیچی لەوێ سوودی نییە بۆ تۆ. ئەی مرۆڤ، تۆ کاتێک وا هەست بە خۆت دەکەی کە کەسێکی زۆر بەهێزی، کە وا گومان دەبەی ئەو گەنجیەتیەت هەتاهەتایی دەمێنێت و ئاوا بە بەهێزی دەمینێیتەوە، نا، تۆ زۆر بێهێز و لاوازی، تۆ هەمیشە ئەو گەنجایەتیەت، ئەو لاویەتیەت، گەنجیت ئاوا هەتاهەتایی نامینێتەوە، بەڵکو ڕۆژێک دێتن پیر دەبی، بەڵکو ڕۆژێک دێت لەوەش خراپتر دەبی، بێ گیان دەبی، بەڵکو وەکو مناڵێکی شیرەخۆرت لێ دێتن، بێ دەسەڵات دەبی، نا لەوەش خراپتر دەبی، بەڵکو بێ گیان دەبی، هیچ تاقەتێکت نامینێ، بەڵێ هیچ جوڵە و حەرەکەیەکت نامینێتن. ئەی بۆچی؟ کەواتە مادام ئەم ڕۆژەمان لە ڕێیە، بۆ گەنجیەتی خۆمان، بۆ تاقە و هێز و وزەی خۆمان، بۆ لە گوناه، بۆ لە تاوان، بۆ لە بێفەرمانی خوا سەرف بکەین، بۆ لەو شتانەدا کاتمان خەرج بکەین و بەفیڕۆی بدەین؟ دە بێگومان بن، بێگومان بن وەڵاهی ڕۆژێک دێت ئەمەمان لە ڕێیە. خوای پەروەردگار دەفەرمێتن. اللە الذی خلقکم من ضعف ثم جعل من بعد ضعف قوة ثم جعل من بعد قوة ضعفا وشیبة یخلق ما یشاء وهو العلیم القدیر. بەڵێ خۆشەویستان، خوای پەروەردگار ئێمەی لە بێهێزی و لاوازیەوە لە نەبوونەوە دروستی کردین ئینجا هێزی پێ بەخشین پاش هێز جارێکی تر بێ هێزی کردین ئینجا پیری کردین و دوای ئەوەش بە تەواوی بێ گیان بووین بەڵێ کەواتە ئەم ڕۆژە با هەمیشە لە یادت بێتن لە هەر کات و لەحزەیەکدا ئەگەر خوا نەخواستە گوناهێک تاوانێک بە خەیاڵتدا هات.